ئەنجامەکانی هەڵبژاردنەکەی دوانزە یار نەبوو هەوێنی یەخستنی ماڵی کورد. گەر کورد لە ڕابردوودا وەک دوو بەرەی ئۆپۆسیۆن و دەسەڵات بۆ چوونە بەغدا دابژبووبوون، ئێستا هەر لایەنە بۆ خۆی دەیەوێ پارچەیەکی گەورە لەو چیەکەی بەرکەوێت کە لە بەغدا دابش دەکرێت. پارتی کە ئیدعای بایبای لە بەغدا دەکرد و ڕیفراندۆمێکی شکستخواردی ئەنجامدا وەگێکە مێسخۆی گەیاندەوە پایتەخت. بەرپرسێکی ئەو حیزبە دەڵێت بۆ پاراستنی قوارەی سیاسی و ئیداری و جوگرافیایی کوردستان دەچینەوە بەغدا. چونی پارتی بۆ بەغا وەک حیزبێکی سیاسی بە نوێنەرایەتی خەڵکی کوردستان بە نوێنەرایەتی ئەو متمانە و ئیرادەی کە خەڵکی کوردستان لە دوای انتخاباتا بە پارتیان بەخشیوە، پارتی مافی خۆیەتی بچێ بۆ بەغا و چوونەوەی پارتی بۆ بەغا پاراستنی قوارەی سیاسی و ئیداری و جوگرافی هەرێمی کوردستان و بەهێزکردنێتی چۆن مەسەلن کۆمەلگەی نێودەوڵەتی باز لەواکەن کە کوردستانێکی بەهێز لە شوارچێوەی عێراقا، کوردستان ئەبێ بەهێز بێ، پارتی مەبەستی لە چوونەوەی بەغا بەهێزکردنی کوردستانە. ئەگەر شراکەت توازن توافق لە عێراقانە بێ، بە پێی دیباجی دەستور کورد مافی خۆیەتی داوای سەربەخۆی بکە. لەبارەی سەردانی پارتی بۆ بەغداد، ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە لیستی کۆمەڵی ئیسلامی دەڵێت ئەوان ڕیفراندۆمیان بۆ مزایدە و پەردەپۆشکردنی دزی و گەندەڵیەکانی کوردستان کرد، نەک سەربەخۆیی. بە بڕوای چاودێرانی سیاسیش، پارتی ئەوەندەی بە دوای پلە و پۆسەوەیە ئەوەندە بۆ مافی کورد ناچنە بەغداد. ئەمە سەلمێنەری ئەوەیە ڕیفراندۆمەکەشیان بۆ سەربەخۆی کوردستان نەبوو، ڕیفراندۆمەکەشیان دیسان بۆ پەردەپۆشکردنی ئەو گەندەڵی و فەسادە هەبوو کە لە کوردستانە هەیان بوو. مەسلەی گەڕانەوە بۆ بەغدا، ئێمە کاتی خۆشی دەمانزانی کە ئەوەی ادعای ئەکا پارتی و ئەوی هەزانەی لەگەڵ پارتی بوون کە باسییان لەوە ئەکرد کەوا سەربەخۆی یاعلانەکرد، ئەمانزانی تەنها مزایەدەیەکی سیاسی، غەیری ئەو مزایەدە سیاسی هیچی دیکە نییە. ئەمەوە سەلمێنی ئەمانەوێ نایەنەوە یەک پارچەی بابڵین ریزەکانی کوردستان خەڵکی کوردستان پارێزن، ئایانەوێ مەکاسیبەکان بۆ خۆیان جێبەجێکن و پاشان خەڵک پاشکۆ ئەوان. لە ڕاستیە کورد لە دوای ڕیفراندۆم تووشی شکستێک بوو و ئێستا بۆ قەرەبووکردنەوەی ئەو شکستە ئەسنەوە بۆ بەغا، بەم شێوەی کە هەر هێزێک بچێت معاملە بۆ خۆی بکات و چاوەڕێی کۆمەڵێک پۆست بێ، لە ڕاستیە کێشەی کورد لەگەڵ بەغا کێشەی پۆست نییە، کێشەی دەستکەوتی نەتەوەییە. ئێمە دەستکەوتنەتەوەییەکانمان لە ماوەی ئەم چەند ساڵە ڕابردوا بەدەست نەهێناوە، بەهۆی ڕیفراندۆمیشەوە هەندێکی ترمان لە دەستە. بەڵام لە ئێستاە ئەبێ ئەم قۆناغی تر بزانین کورد بزانێت چی ئەکات. تاکی دەوەم زایدەیە، چونکە ئەو دەبوو دوای هەمووی هەرزە سیاسیەکان، چونکە تۆ کە خۆت خاوەنی بڕیارێکی بەناو سەربەخۆی هەرێمی کوردستان و بڕیارێکی لەسەرەوەی کە ڕیفراندۆم کراوە کە خۆت بخاوە نەزانیوە، دەبوو دوای هەموو هێزەکان ڕوویک لە بەغا بکردایەتەوە. ئەگەر بیشی توانایە دەبوو هەر نەچێتەوە بەخا. ئەوان بە شوێن دەسەڵاتەوە نەک بە شوێن مافەکانی کوردەوە. لە کوردستان پارتی و چێتی داوای یەکڕیزی دەکەن کە چی خۆیان بێگەڕانەوە بۆ لایەنەکان وەفد دەنێرنە بەغداد. ئەوەش تەنها بۆ دەستکەوتی حیزبی و هیچ باشێکشیان بە خەمی یەکڕیزی و بەرژەوەندی باڵای گەلی کوردستان نییە. عەبدوڕەحمان بوو بەکر، کێنێن سلێمانی.